دوومان داوە باشترین ژینگەی لەبار وە فێنك وە بوونی کارەبا وە مەسلەی پێداویستی تەندروستیەکانی دەمامەیەك وە پاکشکەرەوە بۆ هەموو قوتابیکردنکارێکمان دابین کردووە. ئەوەشی کە گرنگ بێ لەم ساڵە هەوڵمان داوە بۆ ئەوەی زەخت نەکەینە سەر وەزارەتی کارەبا لەسەر داوای بەڕێز وزیری کارەبا ئێمە مەحاویلە و فیدەری هۆڵ بە هۆڵی قوتابخانە و خوێندنگەکانمان داوەتێ بۆ ئەوەی ئەو هۆڵانەی کە قوتابی خوێندکاریان ئەو قوتابخانانەی هۆڵی تاقیکردنەوەی تایە هەوڵ بدەین وەکو جاران ئەگەر بیرتان بێسەرە مەحاویلە بۆ ئەو مەحاویلانەی کە هۆڵی تیا هەیە ئیش بکات و ئەوانەی هۆڵی تیاری ئیش نەکا هەم بووی نەبێتەوەی ئەوەی کەلۆدێکی زۆر لەسەر کارەبا بێ و ببێتەوەی ئەوەی کارەبای دایمیشمان باتێ. لەگەڵەوەش ئێمە زۆر سوپاسی کۆمەڵی مۆلی داهلیەکانەکەین کە هەم بۆ تاقیکردنەوەکانی پێشوو بۆ ئەم تاقیکردنەوەیش کارەبایان فری کردووە. ئەگەر خوانە خواستە کارەبای دائیمی نەبوو بۆ قوتابخانە و خوێندنگەکانی کە ئەگەر دوو ئەمپێر یان سی ئەمپێر بوو ئیشە ئیدارەکانی ڕایانگرتووە ئەوان کردویانە بە فری و چەند ئەمپێرمانەوێ بۆ ئەوەی با بڵین کارەبایان هەبێ و کارەبا قەتع نەبێ کامە جێگی دەستخۆشی و سوپاسیانەکەین. جگەلەوەش ئەم ساڵ ئامێریکی تازەمان بۆ مەسەلەی غەش و ڕێگرتنی لە غەش دابین کرد بۆ زۆربەی هۆڵەکان کە ئەمەی تر ڕێگیری کالەوەی کە خەڵکێک پارەدار هەیان سعی ناکە وە قەرزەکاچێ جیازێک کرێت و خۆت دەزانیم تیجارەت بە تەکنەلۆجیاوەکا و بۆ مەرامی با ناشایستە بەکارێنێ مامڕۆ ئەو جیازانەشمان تەوزێ کردووە. تەمەن ناکەم قوتابیان و خوێندکاران دوور بن لە غەش و هەوڵ بن هیچ نەبێ پێش ئەوەی بچنە هۆڵی تاقیکردنەوەکانەوانێ ئەو ئامێرانە کەشفیان کەین و بیانگرین چکە کە لە هۆڵەکە بووتر ساڵەکەیان نەفەوتی ساڵەکەش تەمەنێکە مەسرفێکە کە جگە لەوەش ئەوە دیاردەیەکی قێزەونە.